جگای گومانە بۆ ئێمە بە شێوەیەکی وەکو خۆتان ئەبینن بە شێوەیەکی دژوار هێرشیان کردووە، هەرچەندە برینەکانیان سووکە بەڵام چەند هەواڵی ئێمە بریندار بوون. هەلبەتە لە کاتێکی وادا کە باشووری کورسان لە بەردەم هەڵبژاردندایە، هەر یەک لە لایەنە سیاسیەکان بە تایبەت هێزەکانی دەسەڵات لە باشووری کورسان کۆمەڵێک درشمی بریقەداریان هەڵداوە، بەڵام لە هەمان کاتدا لە ڕۆژێکی ئاواهیدا هێرشێکی بەو شێوەیە ئەکرێتە سەرتەفگەری ئازادی لە سلێمانی. دروشمەکان زۆرن خۆ ئارامیە و خۆ کوردستانێکی بەهێزە و خۆ هەتا دوای دروشمەکان ئەوەندە زۆرن کە ڕۆژانە گوشتەکەی خەڵکی پێکەڕ ئەکرێ، بەڵام لە کاتێکی وادا لە ناو جەرگەی شاری سلێمانی هێرشێکی بەو شێوە کرێ. بێگومان ئەمە بۆ ئێمە وەکو تەفگەری ئازادی کە هێزێکین تا ئەم دەقەیە هیچ زەرەرێکمان بۆ ئەم باشووری کورسانە نەبووە، هێزێکین لە باشووری کورسان و لە عێراقدا فەرمین کار و چالاکی ئێمە دیموکراتی بوون، هیچ زەرەرێکمان بۆ بەرژەوەندیەکانی ئەم باشووری کورسان و عێراقە نەبووە.